هاوڕێیان ئەو دۆشەکڵە هامستەرە نازاری کە حەزتان کرد لە نزیکەوە بیبینین پێش هەموو شتێک با بزانین چۆن ئەتوانین ئیسفادەی لێ بکەین ئەگەر بێت و بۆ نمونە یەکێکتان کڕیبێتان ئەم دۆشەکڵە ئەتوانن بەم شێوازە پێش هەموو شتێک بەکاری بێنن لەسەر کورسیەک ئەگەر بێت و کورسیەکە نامورێح بێ واتە هەم کورسیەکی ڕەق بێت واتە نامورێح بێ بۆ دانیشتن هەم کورسیەک بێ پشتەکەی زۆر زۆر بۆش بێت وەکو پێم وتن ئازاری پشت لە بۆشی کورسیەکانتانەوەیە ئەمان وا ئەکات کە بۆشی نێوان پشتی تۆ و کورسیەکە کەمتر بێتەوە بەم شێوازە بە تایبەتی ئەتوان بۆ وەرزی زستان و پاییز چی بکەن بەکاری بهێنن بەم شێوازە ئەتوان بەکاری بێنن بەم شێوازەش. وەڵا من زیاتر حەزم لە شێوازەکەی ترێتی وەکو پێم وتن ئەتوان بەم شێوەیە لەسەر کورسی بەکاری بێنن ئەتوان بۆ سەر قەنەفە بەکاری بێنن ئەتوانن بۆ ناو سیارە بەکاری بێهێنن لە هەمان کاتیشا بۆ ئەو خوێندکارانی کە لۆکەریان هەیە لە قوتابخانەکان ئەتوانن بیبەن و چکە کێشەکەشی سوکە ئەتوانن بیبەن و لەناو لۆکەرەکانا داینەن هەر کاتێک دەرسیان خوێند لەسەر ڕەحلەکانیان دایبنێن. هاوڕێیان ئەو دۆشەکڵە هامستەرە نازاری کە حەزتان کرد لە نزیکەوە بیبینین پێش هەموو شتێک با بزانین چۆن ئەتوانین ئیسفادەی لێ بکەین ئەگەر بێت و بۆ نمونە یەکێکتان کڕیبێتان.